هێز سەربازی عراقیەکان توانیوانە کۆنتترۆڵی ناوچەی زانکۆ بکەن لە شاری موسڵ. ئەم پێشڕەوی ڕۆژی شەمەی هێز ئاسایشەکان بە هەنگاوێکی سەرەکی و استراتیژی دادەنرێت بۆ کۆنتترۆڵکردنی تەواوی ڕۆژهەڵاتی موسڵ و ئازادکردنی لە تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی. سەرکردە لەشکریەکانی عراق باس لەوە دەکەن کە تا ئێستا نزیکەی لە سەدا نەوەتی ڕۆژهەڵاتی موسڵ ئازاد کراوە لەوەتای هەفتەی مانگی دەوە کە ئۆپراسیۆنی ئازادکردنی موسڵ دەستی پێکردووە. لەم دوو هەفتەیەی ڕابردوودا عراقیەکان زۆر گەڕەکی تریان ئازاد کردووە کە گەیاندوو نیەتە سەر کەناری ڕووباری دیجلە. سەرکردە لەشکریەکان دەڵێن ڕوخاندنی پردەکانی سەر دیجلە تەگەرەی بۆ چەکدارە تێرۆریستیەکانی داعش دروست کردووە لەوەی کۆمەک و کەرەستە و کەلوپەلیان پێبگای یانیش لەوەی بتوانن ڕابکەنە بەشی ڕۆژاوای شارەکە کە هێشتا لەژێردەستی داعشدایە.